لە ڕووی جیهاندا تۆ وەرە پاک بە، ئەوسا لەواتەی خەڵکی بێباک بە. هیچ کەس لەواتەی خەڵک ڕزگار نابێ، پیاوی قین لە زگ قەت بە یار نابێ. بە هیوای هاوسێ بێچێش دەمێنی، چاوەڕێی دەستبی هەر خەو ئەبینی. چاو مەبڕە ڕەدەست خراپ فێرەبی، بە پاروی خەڵکی درەنگ تێرەبی. کە قەلبی ئیقبال لابقاییە، بە کەم هەڵکردن پادشاییە. تا خۆت دۆست نەبی کەس نابێ بە کەس، چەپڵە لێ نادرێ بە تەنها یەک دەست. بۆ دۆستت چاکە بەغێر بێئەنجامە، ماڵ ڕاوەستا بێ مزگەوت حەرامە. بۆ دونیا دەبێ دەست بدەیتە دەست، هیچ کەسێ هیچ کەس ناباتە باش. دەوران دەوڵەتت لە دەست دەسێنێ، بەڵام ناوی چاک تا سەر دەمێنێ. نیەتت چاک بێ ئیش دەبەیتە سەر، درەخت زڕ نەبێ هەر بۆت دێتە بەر.